سڵاوتان لێبێت دیارە ئەمشەو کاژمێر نزیک نۆ ڕووداوێکی کوشتن لە هەولێر ڕوویداوە بەم هێوەیەوە سێ کەس گیانیان لەدەستدا لە ڕێگای هەولێر کۆیە لە یەکێک لە بەنزیخانەکان دەبێتە دەمەقاڵەی نێوان شۆفێر و ئەو کارمەندە کە لە بەنزخانەکە کار دەکا بەم هۆیەوە کارمەندەکە دەست بە سیلاحەوە دەگرێت و تەقە لە دوو شۆفێرەکە دەکات و گیانیان لەدەست گیان لەدەست دەدەن. دیارە بەپێی وتەی شایەت حاڵەکان هەروەها بەپێی وتەی پۆلیسی هەولێر کە ڕوونکردنەوەیەکی بڵاو کردوێتەوە هەر ئەم شەو شۆفێر شۆفێرێک دێ بۆ ئەوی کە بەنزین تێبکات سەرنشینێکی لەگەڵدا بووە داوای بەنزین دەکەن ڕووداوەکەواتە بەم شێوازە بووە داوای بەنزین دەکەن لەسەرەوەی کە بەنزین مەسەلەن ڕژاوە یاخود پارەیان نەداوە دەبێتە دەمەقاڵەیان کارمەندەکە دەچێتە ژوورەوە سیلاح دێنێت و هەردووکیان دەکوژێت لەم نێوەندەشدا کارمەندێکی دیکە هەبووە کە پەیوەندی بە شەڕەکەوە نەبووە کولەیەک بەر ئەویش دەکەوێت ئەویش گیان لەدەست دەدا دیارە خەڵکێکی زۆر پۆلیس و هێز ئەمنیەکانیش لێرەن شوێنەکە ئاسەوارەکە پاکراوەتەوە دەمەوێت قسە لەگەڵ هاوڵاتیەک بکەم. سڵاوت لێ بێت. سلاو لە تۆش بێ بەڕێزم سەلامەت بی سپاست دەکەم. کاتی ڕووداوەکە لێرە بوو یان وەڵاهی کەمێک بوو کە ئیسعافەکە گەیشتە جێی ئەمن گەشتمە ئەو شوێنەی. دەوترێ چۆن بوو ڕووداوەکە باس. باسی ڕووداوەکە دەرێن عەلاساس شوفێرێک سەرنشینێک بەنزینی تێ کردووە و لە کاتی بەنزینەکەش بای دوو سێ هەزارێک بەنزینەکە ڕژاوە و لە بەینی سەرنشینەکە و لە بەینی هاوڵاتیەکەی کارمەندەکەی بەنزیخانەی بە پێی زانیاریەوەی لێیان بوویتە دەمەقاڵە و لەسەر دوو سێ هەزارەکی شتەکی وەها نەبووە. پێت وایە ئەم ئەم دیە ئەم حاڵەتە کوشتن دەهێنێ؟ بەڵێ وەڵاهی ینی دەست بۆ سیلاح ببەی ناو بەنزیخانە ینی هیچ مەعقول نییە ینی بەنزیخانە سیلاحی لە ناو بێ بەبێ هیچ کۆک هیچ هۆکارێک ینی سایب بەنزیخانە دەبێ لەسەر ئەو مەوزوعەی ینی ئەوە بیتن ینی نابی بەن ئەتوو هەر شوێنێکی بگەیە سلاحش لێدانێ شوێنی کاسبی فەرموو ئێستا ئەوە ماری ئەو هاوڵاتی خراب و جەرگ و بابی ئەو ئەوانەش سوتا یعنی هیچ معقولێک نییە و هەر شوێنێک هەبێ شتێک بێت و سلاحش لێدانێ دەستی بی بۆ سلاحی ئەوە نابی کەواتە دەبی هەبوونی سلاحی بەڕاستی یعنی نابی هەبوونی سلاحی هەر شوێنێک کاسب کارێک لەوێ بێ ئەتوو سلاحی لێ دانێی دەستی بێ بۆ سلاحی یعنی لەسەر دوسێ هەزارێک دەمەقالی بکەی و خەرکێک بکوژرێ ئەو شتە بەڕاستی بەبێ مۆڵەت یعنی سلاح چەقەمەنی یعنی لە هەموو شوێنێک لەو شوێنانە داندرێ بەڕاستی ینی مەعقول نییە ینی کارەکی وەها نییە دەبی ئەو شوێنانە شوێنی کاسبکارە شوێنی کاسبە دەبی ئەو شوێنانە ینی ساعبی ئەو مولکەی دەبێت و مسەیتەر بی لەسەر ئەو شتانە نابی چەقم ینی وەکو سیلا وەکو چەقوە ئەو شتانە نابێ ینی جێی کاسبیە بەڕاستی ینی بەداخەوە مەعلە ئەسف ینی خوای گەورە سەبوری بە کەسوکاری ئەو بنەمالەش بدە و ئیشەڵا خوای گەورەش لۆیان ئاسان بکات و چاوت خۆش بەسەر چاوم بەڕێزی دەوترێ زۆر سپاس دەوترێ ئەو دوو هاوڵاتیانەی کە هاتوون بەنزین تێکەن عەڕەب بوون تا ئێستاش لەوە دڵنیا نین بەڵام بەپێی شایەت حاڵەکان دەڵێن شۆفێرەکە هەم سەرنشینەکەی کە لەگەڵیدا بووە عەڕەب بوونە، ئەو کرێکارەش کە ئەویش کوژراوە ئەوەی تر هەر کەسێک بووە لێرە ئەویش گولەیەکی بەرکەوتووە پۆلیس هێزە ئەمنیەکان لێرەن کۆنتڕۆڵی شوێنەکەیان کردووە ئاسەواری ئەو ڕووداوەش لێرە کە ڕوویداوە پاکراوەتەوە بەرگ هێزەکان بەرگری شارستانیش ئێرەیان پاک کردوتەوە تا ئاستێک ڕەوشەکە ئاسایی بۆتەوە و هەروەها ئەو کەسەی یاخود تۆمەتبارەکەش لە ئێستادا دەستگیر کراوە و پەراوی لێکۆڵینەوەی بۆ کراوەتەوە ئەمە دوایین زانیاری لەسەر ئەو ڕووداوەی کە ئەمشەو لە یەکێک لە بەنزخانەکانی شاری هەولێر لە ڕێگای هەولێر کۆیە ڕوویداوە بەم هۆیە سێ کەس گیانی لەدەستدا.